خودایە ئەی زانا بە شتە پەنهانی و ئاشکراکان، ئەی بەدیهێنەری ئاسمانەکان و زەوی، ئەی پەروەردگار، ئەی پادشای هەموو شتێک، شایەتی دەدەم بەوەی کە هیچ پەرستراوێک شایستەی پەرستن نییە جگە لە تۆ. خودایە، پەنا دەگرم بە تۆ لە خراپەی نەفس و دەروونم، هەروەها لە خراپە و شەڕی شەیتان و ئەو شتەش کە بانگەشەی بۆ دەکات، هەروەها لەوەی کە دەروونم هانم بدات بۆ ئەنجامدانی خراپەیەک یان خراپەیەک بەرامبەر موسوڵمانێک بکات. خودایە دڵمان پاک بکەرەوە، خودایە، خودای پەروەردگار لێمان خۆش ببە.